Les femmes mangent, ouais. On mange chier. Wow! جنەکانی جاران داوای زۆر شتیان نەکردووە. وڵاتە گوتۆ تەخاکەی دووسێ شمشێریان لێ یاوی هاتووین بۆ شوێنێکی زۆر خۆش. خانووی کۆنی سوید شەڕکردەکانی سوید ناوی ڤیکینگار بوو. ئێستا ڕووین سێرەکەی بزانی چۆن چۆنەیە. ڤیلەجیان هەموو ڕێگەکە خەوتە بوو. تەبعاً جەماعەت ئەوە بەحرەکەیە لێرەوە ئەڕۆینە ژوورەوانە بلیتمان بڕی. ئەمەش وەرەقەیەکە هەموو زانیارێکی لەسەرە چی ڕوویاوە و چۆن بۆ ئەم شتانە ئیتر لێرۆ داخلی ژوورەوە بین بۆ منتیقە فۆلکلۆرێکە منتیقە کۆنەکە ئێستا ئەڕۆینە ژوورەوە ویلی گیان پێ خۆشە چویسان ئەو نووسراوە خەڵکی گەورە هەین بەتەمەن سەوە دەکرۆن نەفەری مناڵ شش بۆ پانزە ساڵ بەشیل کرۆنە تۆ بڵێ چوار دۆلار بۆ گەورەش دوانزە دۆلار سیانزە دۆلار باشە خۆشویستان حەزرن حەزرین ئەمەتان بۆ تەرجومە بکەم بە سویدی بە ئینگلیزیش نووسراوە بەڵێ پێش بینی مەسیحی بێت بۆ وڵاتی سوید باوەڵیان بە پیاوێک کردووە وەک وەستەرکردەڵا خوا کڵاوێکی لەسەر بووە و یەکچاوی هەبووە ئەمەش پیاوی ئەم پیاوە ئەزەی بەچی ناسراوە یەک دانیشین بوو یەک دانی؟ باڵە ناوی هەڵاڕەڵت دانشین بوو بلۆتاند ئەمە کڵاوی شەڕکردەکانی سوید بوو مەسەلەن جێشی سوید کۆن ناوی ڤیکینگار بوون ئەم نەوعە کڵاویان لەسەر بوو ڤیکینگار زۆر ناسراوە چاوان لە ئێمە جامانە بوو شەڕکردی زۆر بەقوەت بوون ئەمەش جلەکانیان بۆ کاتی شەڕوانیە هێمن بەڵێ ئەمە ئاسنە کە خەنجەری پیا بکێشیت خەنجەرەکە مەسەلەن ناڕاژوێرێ یا خەنجەری بخشێنیت ئازیتی ناگات ئەو پیاوە لە ئاسن دروستکراوە بەڵێ لە ئاسن دروستکراوە تریشیان هەر ئاسن بوو و جاران بەمانەش ملیان ئەپەڕێنرا بەڵێ دەستیشیان لێرۆ ئەقرتێنرا یعنی ئەوە خەڵکان هەڵواسی جاران بۆیە خەڵکەکە تۆبە بکات و شتی خراپە نەکاتەوە سێو جلانە ئای چۆن پارچە قوماشیان ناوە بەیەکەوەی تر جاران ئەوە خەڵک خۆیان گۆرا لێرە لای خۆمان وەکو ئەم ڕەسمانە لای خۆمان چۆن بوو دووسە سێسە ساڵ من پێش هەر جلی کوردی بوو وەکو ئێستا بەڵێ بەس ئێستا تۆزێ گۆڕانکاری تیاکراوە جوانکراوە ئەمە چاوان حەزم ئەمانە پیشان بیت زۆر خۆشە ئەوە ژیاون جاران خانووەکانیان ئاوا بووە بەڵێ بە تەختە دروستیان کردووە ئەمە چی ئەبینین کورسی مێزە بینین ژنەکانی جاران داوای زۆر شتیان نەکردووە داوای تەخت و مێزێکیان کردووە ئەوە بەزانی لەسەر کۆن و تەواو بۆ ئێستا داوای ئاوێناکەن تۆزێ مارکێ بێت داوای کورسی مێزەکەن مارکەش بێت بەزیم بە پیاوی ئێستایەکەوە من دێ بڕۆ تۆش پێی ئێستی ئەمەش دەسێت نابێت دەسێتیکین ئەمە بەشێکە لە باخیرەیەك لێکراوەتەوە سێریکە بەدەستی ڕاستە چاوان ئەمە باخیرەکە بووە ئەوە ئەمە ئەم بەشەیان دۆزیەوەتەوە ئەوە بەشەکە دیار لەیانە کە چیان دۆزیەوەتەوە ئەمە ماوە ئەڵێ تکایە دیسکەری مەکە باو چەند ساڵ ساڵێکی دەمێنێتەوە ئەمەش تەنووری جاران بۆ خواردنیان لەمانەیان دروست کردووە باشە پیسەرێکی لێکم ئەرزەی ئەمە چییە ئەوە پیتزایان کردوتە سەری ئەوە ئەوەیە چۆن سێرکە ئەوەی لێکیت هەوای تێکە لە جاتی باوشێن ئاواکیت هەواکەن و نەکۆ گەرمترێ بێت اینجا نان جێگە نابێت و ئەمە مەگەت کولێری تێکیت لەسەری مەنجەڵەکە دانی وا بزانم مەش تەنورەکە بوو کە باسمان کرد ئەنواعە هیچ چۆکو ئەوە نییە شتی جیاواز جیاوازیان دروست کردو فەسرایی خوێندمەوە ئاگێرە ئەڵێ شەڵیان لەسەر ئەم شوێنە کرد ئەم شوێنەکە ئێمە وەسانی لەسەری ناوی فوتێ ڤیکینە ساڵی 1134 شەڵیان کرد لەسەر ئەم شوێنە بەڵێ لەم شوێنێ زەحەتم دەرێ چۆڵمان کوێر بوو ئەنە ڕوو ناکەی دەرەوە زۆر تاریک بوو زۆر تاریک بوو من دڵم زۆر ئەکرێتەوە کە ئەم خانووە کۆنە نابینم بەڕاستی خۆشە
او بخور دروسان كردوا با دارو تر ام شوینه چون دروس کراوا دسکاریان نکردو هرو کخوی هشتویانه تو اه برازی رم کرسی و منالا کلوی چی کرد نیش ترسم هم زی لغلی اچی هی هی زین چی لی بابا بیا مشکه کلی نبی اه کپچوکا و چیه خوش فین که درو چند گرمه ایره فین که وکو خانوی گلی جارانی کردستان همه شیلانی چوله که و جازالو خیشه میره و چه همه لیانه سمنالا جوانه لیانه وستا و لگلیه سری و بیلا که و پیکنی بیلا همش پیکنی ورسه گیمه کورا عاشق بون باشه چاوان ایره چی بود تو بلی؟ ام شوین اپچوکه هر اوانی که شر یعن کردو اما شوان بشوینی لانه حسانوان بید اما شر یک برنبر یتی ام خانوه نزمه بالای من اوانی علی رای نه چاوان مشکوش بلی نوی آها ای من ازام اما چیه اما شتیان تیدا ناوا ام را اگه قرصا بسی دیگه اواتا اوه یه منظره سیری کن بحرکت تنیشتیم خانوا اگر حزی شمان کرد پنجره داخین جاران هر آو به دست ابی برزی که تو با نشکنین ایما برینو داره بو دنیا و چهان باشه قشم آمد داخلی گرتوه به هیچ شک نبه خیلی نکن مهم تو جوانید مهم تو جوانید قربانه بم فرینه ایم جاره و چهان روش بیهنید باشه خوشویستان امون و چهان لخزمتی ایوی خوشویستین حتوین بو امشوهنه استا علی رو دست بیا کامنالم اینجا هیوادارم وکو رسمکان بیت خلق خوی گوری و خوی انکردو با زلمه کنخان ایره با زیاره لیستا و کس نبینم لیخان و خانو بواسید با اره والله اوه چاوان واو خوی کتوس نکر او تا خوی انگوری و ها او کشا بجیلی کنه و او پیاوش نشته دورن الی کتی جاران سیم خانو خوشانه نه نه او ایش اخن لیره خوان گوری و بوی هست به شتی جرم بکید واو سو کلا شیره لیو انا براسی خوشا های های اها الیره نظم گوشن بر جانو علم شوینا با لیره دست پیکین بله اما دیر ملین کردو لیره نظم هیچیه او مزبحه که انا بله هلا رفیقی ویلیام ایره چیه بسی دیکین او شونی مروش کشتکم یعنی آه راسته که که جوانه برای گنسی اما زار جوانه بکن وی که جوانن های های با یارنی او قصال که تخاص نو یا ها یا ها با فینت او علی کوچیک دروسته کت علی را ایوینن او خوی بچه خو کوچکی درست کرد و اویش اوشتا جوانه که تو بله بزنین این مالت چیه بی پراتا کردیسکا کردیسکا یا دین کردیسک بلوگ یا او خو جوانی دین نه و لجاتی گلوشتی و جران امشانه اندانه بله جوانه که ببینین استا برین ایره نازم اما چی نسره و او زمانی سویدی نیه
مخانوا لا چون بنا کم بو ایرا ساتر سی لوشتاین اما چی ریوی مردوا توبلی نازم لما مره چی ل ریوی چیت اما شونی گریل اما توز دارو درختو درخت منجلو قاریو چقو کرسی او پاشا لیره دانی شد یارم ای بینیه امیزه این امجوره چیه امه یکه بودم التوینی تیکن اوه خفلیانه کردو شتی گرانیان تیکرد بانقی اوان بو لیره خوتون جاران اوه خوتون خوشی بیستان سیر کن لوا لیفوش لیفه مانگه بو او مانگه چیه لوا بچه ها نیش بانکم اینجا خوشی نیشید منظره که ایدی کورا بوی اشاره این کردوی لسرم عرضه لبر منظره که الی 250 متر اما تخیل یکی 250 متر اروار اوی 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 اما زور تیجا ور سری کن الله چرم لبرابی هر چی لبرابی اما کنی کات. خدا سلام بوكا هاي لا هاي شاون اليت اوانا كزو زيرك ولا ام في روكيا كيش اوي يا كم دابز يا خوار بنيش تو سيدا نار جوا زين هم نيتك ديكا غدوا تخي يا اخي شو بيان اويكم لنا رصة خواري خطابو كورا باب روين بون بخزم دي واو كان يقول ايه بعد يا مان يا دود امش بستیله دستم بوی که فتحیه تو عزت منه. و دیزو خالق شینو مربی تو. حالا تا گوشت تا خواه که دوست شمشیریان لی یابید. آله چی؟ آله زیادتر رایکیش ها زیادتر. چی برم؟ استا او فتحه برید. آله زور باش بود. ولی زور باش بود. او شيء عليك على الفيلا فيلا يان شرما كيت باشا عادي واو واو افرم دكتيت انا نفر يا ما تخانا يا ما شاء الله يا الله يلم الله المطبخ تمرينك قرباني بن فيلا يان لب کوچه گفته چیه؟ شتی باشی ورگیر تو ها؟ هم داری تو باشی هم دارم لما لوا هاتین بود راو سکانیان بزنین کز لما لا کسی لیا اوپیاوا زو خلقی لیا مالخانی اوسر لیا پسرینشان لیا کین اما نه زور رو خوش بون زور چاوان که خوشه سیری که اما قصه که این بو جارن واو بسته نگم چون بونی نه امشته کنه نه پاکی که نو وی آو چولکی وای هیلا نه این کرده لبیا چوار پین شش چولکی لیه او بچه که ده که چه خواردنی بوه نه هم نه دمه که نو که جوانن ماشالله اماش جوری منجلو
پتاتو پیاز و مشانه دیاره و تا پیاز شکل عین شد بود هزار سال همون پیش ویستا و تازه دانه ها ایره چیم سیم شکل جوانه الی لناو یاریم نازم اگر هنی کستان یاریتان کردوا The Witcher 3 یاریه که زور زور کون قیعته که زو خوشن اما خستکم نوشنم مش خلقی که هاتو سیریم شنانه بکن باشه هر امانین اما براز و مر و شوان حالا واسی گریلیا نکردو این خوارد اما مطبخی جنان بو سیم کلا شیرانه چاوان بو براتون لبیرچو هاتوم ام دنیای و چونن من دامه بیرکم موضوع خوشه بو اگر مثلا ساعت که بوه هزار سال بگره تو بودوا و لکت از بایه بیبینی خلق چون جیاوا ما کفتری جارم بو کفتری او بار و دیسکویم بو هر دیاره مرحبا بروین بو اما بو من لرسمه که یه بسم کرتو مالایی لچل که چلو رو دروس کراوت خوانیه و ابزم او کشکه که یعنه لانه مختریم گرکه او خانو که به و هاتون هرم سری سر و پیاویتی همو ام انتخیه بینی باقی سری احلو خاطر مخان چون رایگ بو سر وی باشه خوش ویسان هاتوین سری سروا علی رحمو منطقه که بینید اوکی چان و ویلگیان چان های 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 بسویدی یعنی سلاو بوانه که نه انسانی خوش نکیم مخاری موش به حرکه او سریش که بینن دانمارکه هم سوید هم بشه او سریش دانمارکه بم کامیره نی بینم بس من ای بینم بینکانی دانمارکه بینم کوپنهاگن امش قادر مکان اوه دروش کراوه زور به نراحتی اروی خواره اوکو استانیه مسعد وشتی وحبی جماعه دمه تو ترکیلی خومنیه اگر تو ترک پیم بلن ویلیم هم بینش تا خوم ویلیم بینی تو اشتا خوی لدو رو بینی اگری امش بلمی جارم بو ها چون چون هیه بخواتا ام پتش زیاره اوی که پینج کس لانا واسه پینج کس لیره رای کشن لمشونانه بوین بدلو بوم شنه چاو یم بدلم بو بلام تو زد چوب بوم زن گوره تا چاره هنش چیز رو ترو خلق کشتر بله منیش او تو مثل خوارده سویدی شو خومی کن منینه وره اروی بو مطمی گی سویدی ما بروین استجاتیم بو ایرشتی که خویم منزو برسیم نفهم خواه اشتی که خوم انو عمد عمیلی سینی و هندی و و است من ستارباکس کم داو کرد براستی پیستم پیتی چون که زور زوری لکم زوری لک بوم دوارش تیره گرم خوشی بیستان اما ویسم لوشنه بیخوام بس شان بدی توزه پلم ها خوزه امبرایم بو گلری که ساعتو علی ره بیخوام لم کش خوشه ایم نشه کرا بو حیاته چه همی مطعم وازن لکرته اینا بکس مالک بکز نالن یوش بکز نالن تنشان سه هزار کسی بینه لیره استا شاتین بو ام پرکه براستی منظره که زو شازه لیره های که بینین زور جماعت سری او جو کن او منظره جوانه حال حال لو چاوه لبختی منه خوشی بیستانم ویدوی امرو تواو براستی جوی که زور خوش بود بس ایسا زور زور هی لکن ایسا لمشن دانشتوین لمپارکا منو ویلگیان و چاوان و امکروکچا
برنبر ام آوا ابي استيك ساعتي سير لبنوس هرد دانشين بركين بمالو زور زوري لكن ولم تنشي لك بيست بيت وزا بجولة شنك هلا عرباني ابو لكو سابو انجا اما بلام حتى كاتكي ترو فيديو كتير باي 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 باي